سەید عەتا لە قەسیدەیەکیدا بۆ کەژوانی جوانەمەرگ دەنووسێت پێم نەوتیت با نەتنووسم کێ دەڵێت دەتوانم تەواو بکەم پێم نەوتیت هەورازی نووسینی تۆ سەختە کێ دەڵێت دەتوانمە و بەرەو ژوورکەیە ببڕم پێم نەوتیت لەم کاروانسەرایە جێگا کەمە و جێی چێژوان مەحاڵ پێم نەوتیت ئەی پێم نەوتیت کێ دەڵێت بلیتی مەملەکەتێکیان بۆ نەبڕیوم هێندە دوور بێت بەقەد باڵای دابڕان کۆڕی یاران خامۆش بکا و دووریش خەریکی شیوەن قەسیدە تەواو نەکراوە کەشم کز و مات